لابارەی ناردنی موچە لە بەغداوە زانیاری نوێ ئاشکراکرێو بریکاری پێشووتری وەزارەتی دەرای عێراق ڕایگەیاندووە حکومەتی عێراق داوای ناوی هەموو هێزە ئەمنیەکانی هەرێمەکە با دوای بیانوودا گەڕەکە کێشە بۆ ناردنی موچە دروست بکات. دکتۆر فازڵ نەبی بریکاری پێشووتری وەزارەتی دەرای عێراق لە دیدارێکی تەلەڤیزۆنیدا ڕایگەیاندووە پێشتر ڕێکەوتن کراوە بۆ ناردنی موچەی مانگی چواری هێزە ئەمنیەکان بەڵام حکومەتی عێراق داوای ناوی هەموو هێزە ئەمنیەکانەکە و داوا کات ئەم ساتە وەختە شار سەری ڕیشەی بۆ بەبانگچیکردنی موچەی موچەخۆرانی هەرێم و داهاتی ناوخۆیش نەدۆزراوەتەوە. با بڕوای فازڵ نەبی بابەتی نەوتی هەرێم کێشە بۆ موچەی موچەخۆران دروست ناکات بەڵام دەبێت لە سەر دەستپێکردنەوەی هێناردەی نەوتی هەرێم و بەغداد بگەنە ڕێکەوتن کۆتایی با کێشەکە بێنن چونکە حکومەتی عێراق بەدوای بیانوودا گەڕێ کێشە بۆ ناردنی موچە دەست پێ بکات. ئێستا کە مانگی شەشە حکومەتی هەرێمی کوردستان موچەی مانگی پێنجی پێگەیشتووە بۆ دابەشکردنی بەسەر فەرمانبەر کانی دو موچەی مانگی چواری هێزە ئەمنیەکانی پێگەیشتووە تا دابەشی بکەو موچەی مانگی پێنجی هێزە ئەمنیەکان دابەش نەکراو مانگی شەشیش بۆ فەرمانبەرانی مەدەنی لە هیچ شوێنێکەوە زانیاری لە بارەوە نییە.